بیبینی یەکەم لەسەر زەمناوەندەکانی خوێندن هەفتەی سێ ڕۆژ داوام دەبێت. کارگێڕی قوتابخانە و خوێندنگاکان ئازادن لە دیاریکردنی ڕۆژەکانی دەوام. کارگێڕی سێم، کارگێڕی قوتابخانە و خوێندنگاکان کار ئاسانی بۆ بکەن بە جۆرێک تەنها بۆ کاتی هەبوونی وانە ئامادەی قوتابخانە بن. داواکاریەکانیشمان بریتین لا یەک پێدانی موچەی نیو موچەی مانجی ئەیلول و تشرینی دووەم بە تەواوی لە زووترین کاتدا. کاتی دابەشکردنی نێوان دوو موچە لە سێ ڕۆژ تێپەڕ نەکات. دابەشکردنی لە سی ڕۆژ تێپەڕ نەکات. دابەشکردنی ئەو قەرزەی کە دەمێنێت بەسەر مانگەکانی ساڵی 2016دا. چوارەم دابینکردنی سوتەمەنی بۆ ئەو مامۆستایانەی کە لە دەرەوەی شار دەوام دەکەن. یەکێتی مامۆستایانی کوردستان لە قیکۆیە. لە ئەگەری جێبەجێنەکردنی داواکانمان لە داهاتوودا بە هەڵوێستی دواترمان ڕادەگەیەنن و بێگومان هەڵوێستی تونترمان دەبێت. لە سبەیەوە واتە سبەیەوەکە و یەکەم ڕۆژی دەستپێکردنی وەرزی دووەمی خوێندن ئەو بڕیارانە جێبەجێ دەکرێت. ئەگەر حکوومەت گوێی داواکارەکانی مامۆستایان نەگرێت، بێگومان ئەو کاتە پاڵپش بە ڕای گشتی مامۆستایان و بە پێ ئەو ڕێکارە مەدەنیانەی کە لە پێڕێوی یەکێتی مامۆستایانی کوردستان داهاتووە، ڕێکاری مەدەنیانی تۆمان دەبێت بە داخستنی دەرگاکانی ناوەندەکانی خوێندنی شەو. گوزەرانی مامۆستا لە ئاستێکی زۆر خراپدایە، بە جۆرێک کە مامۆستایان توانای هاتوچۆکردنی ناوەندەکانی خوێندن نیە نیە و مامۆستایان سەرباری ئەوەی کە کرێخان و قیستی ماگانی کەلوپەلی ناوماڵ و تا هاتوتەوە ئەندازی کە نەتوانن دابینکردنی پێداویستیەکانی ڕۆژانش دابین بکەن. ناوڕۆکی کۆبوونەوەی ئەوڕۆ کۆبوون لە سعات دەی بەیانیەوە لە کۆبوونەوە دانەوە بە دوور و درێژی مامۆستایان و بە حکمی هەڵکەوتەی جوگرافی ما سەر بە پارێزگای هەولێرەوە سەر بە بەڕێوەرایەتی کشتی گشتی پەروەردەی هەولێرەوە لە سۆنگەی خەمخۆریمان بۆ قوتابی و خوێندکارەکانمان کە مافیان نەفەوتی ئەگەرنا بڕیاری یەکجارەچی بایکۆتی داواماندەوە بڕیارەکان ئەوە بوو ئەگەر وەکو لە بەیاننامەکەدا ڕاماگەیاند لە هەفتەیەکدا ڕۆژی سێ ڕۆژ مامۆستایان دەوام دەکەن و بە پێی ئەو خشتەی دەوامەش کارگێڕی قوتابخانەکان ئازادکردنی ئەو سێ ڕۆژەکە لە سێ ڕۆژی سەرەتای هەفتەیە لە کۆتایی هەفتە دەبێ و کار ئاسانیش بۆ مامۆستایان بکرێ بە جۆرێک کە مامۆستایان تەنها لەو کاتی کەوانیان هەیە لە خوێندن ئامادە بن دەنە بۆیان هەیە بسنە و ماڵەوە. ئەوە تا ئەو کاتێک کە ئێمە مۆڵەتێک دەدەین بە حکوومەت و بەلایەنە پەروەردەییەکان کە لە کاتێک لە دەرفەتێکی نزیک